چالاکەکانی هەفتەی بەرەنگابوونەوەی توندوتیژی دژبافرەتان لە قەزای کلاری ناوەندی ئیداریی گەرمیان بەردەوامی هەیە. لەو چوارچێوەشدا ئەمڕۆ گروپی خانمانی پێشەنگ لە نێوەندی کتێبخانەی گشتی کلار کۆڕێکیان بۆ چالاکوانی کۆمەڵگەی مەدەنی خاتو تارەحسێن سازدا. ئەمڕۆ گروپی خانمانی پێشەنگ هەڵساون بە بۆنەی ڕۆژی جیهانی بەرەنگاربوونی توندوتیژی دژبافرەتانەوە هەڵساوە بە سازدانی سیمینارێک بۆ تارەحسێن لە ژێر ناونیشانی ژن و پرس و ئازادیەکانی ژن کە ئازادیەکان و ئەو توندوتیژیانەی بەرامبەر بە ژنان کراوە خراوەتە ڕوو. لە پاش تەواوبوونی سیمینارەکەی خاتوو تارەحسێن ئاماژەی بۆ ئەوە کرد کە قەیرانی دارایی بۆتەوە کارێک بۆ ئەوەی کە توندوتیژی نواندن بەرامبەر بە ئافرەتان لە کۆمەڵگەی کوردیدا ڕوو لە زیاد بوون بکات. هاوکات ئاماژەی بۆەوەش کرد کە لە ئێستادا ئافرەتانی گوندەکان بە شێوەیەکی بەرچاو فەرامۆش کراون. بەداخەوە ئەو قەیرانەی کە ئێستا دروست کراوە لە باشووری کوردستانە کە ئەتوانین بڵین لە قەیران دەرچووە تا ئاستی گێژاو و بێچارەیی ڕۆیشتووە، ژنان ڕاستەوخۆ کاریگەری بوون پێیوە بوون بە قوربانی یەکەم و ئەمە هەڵۆشانەوەی خێزانی لێ ئەکەوێتەوە و ئەمە پرسی گەورەی لێ ئەکەوێتەوە و پرسی نەخۆشی دەرونی لێ ئەکەوێتەوە و زەحمەتێکی زۆری بۆ ژنان هەیە بە حکمی ئەوەی کە پەروەردەی خێزان و مناڵ لە دەستی ئەوانەوە نەبوونی و پرسی ئابووری ڕاستەخۆ کاریگەری هەیە لە سەردۆخی دەرونی ژن و لە سەردۆخی ژیانی و کارکردنی ژن. بۆ ئێستا گوندەکان زۆر بە سادە و ساکاری ماونەتەوە. بەشێک لە توندوتیژەکان بە تایبەتی ئێمە باسی جۆرەکانی توندوتیژیمان کرد، توندوتیژی پەروەردەیی یەکێکە لەو توندوتیژیانەی کە ئەمڕۆ لە گوندەکانە بە دەرەجە یەکماوەتەوە و خەتەنەکردن بە هەمان شێوە. ڕێکخراوەکان کارەکانی خۆیان بەگشتی لە دەرەوەی گوندەکان بەڕێوە ئەبن کە ئەمە ئەرکی ئێمە و مانان و هەموو ڕێکخراوەکانی ژنان و ئافرەتانە کە بتوانن چکار و چالاکیەکانی خۆیان لە دەرەوەی شارەکان ببنە گوندەکان ببنە قەزا و ناحیەکان بۆ ئەوەی کۆمەلگای چینی تر چینی سادەی کۆمەلگا کە چینی هەرە گرنگی گۆڕانکاریەکانە پێویستە ئەوانیش هۆشیار بکرێنەوە و هۆشیاریەکان بگاتە لای ئەوانیش. ئەو چالاکوانە پێداگری لەسەرەوە کرد بەهۆی خەباتی چەکداری ئافرەتان و ژنان لە بەشەکانی دیکەی کوردستان لە ڕووی کۆمەڵایەتیشەوە لەسەر ئاسی نێودەوڵەتی ناوبانگێکی باش بۆ نەتەوەی کورد پەیدا بووە. ئەوەی کەوای کردووە ئەمڕۆ شۆڕشی کورد، شۆڕشی کوردستان و بەتایبەتی شۆڕشی ڕۆژئاوا و سەرکەوتنی کۆبانی ببێ بە ناسنامەی کورد یاخود لە جیهانەوە خەڵک خوێندنەوەی بۆ بکا و بۆ کوردیش ببێ بە خاڵێکی شانازی. ئەمە جیاوازی لەگەڵ شۆڕشەکانی ترە ئەوەیە کە ژن پێشەنگە لەم تێکۆشانەیە، لەم شۆڕشەیە ژن پێشەنگە کە لەوانی ترە ئەم مۆدیلە نەبووە. ئەمڕۆ کە جلوبەرگی ژنی شەروانیە پەژە لە مۆزەخانەی ئەمریکادا نمایی شەکرێ، ئەمە سەرکەوتنیەکە بۆ ژنی کورد. هەڵبەت دوێنێ لە ئەوروپا و لە دنیادا کە ئێمە ئەمانوت کوردین بە ژن کوژ ئەناسراین، بەڵام ئەمڕۆ خۆشبەختانە بە ژنی کوردەوە شانازی ئەکەین و ئەمڕۆ بووین بە سمبڵی ئازادی خوازی جیهان. لە کۆتایی کۆڕەکەشدا خاتوو تارەحسێن وەڵامی سرنج و بۆچوونی ئامادەبووانی دایەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.